دیارە ئەوە شتێکی ڕوون و ئاشکرایە هەم تێرۆریستان و هەم شۆڤینەکانیش بەردەوام چاویان لەسەر کەرکووکە بە تایبەتی لەم سەردەما کە هێرشی سوپای عێراق و هێزی پێشمەرگەی کوردستان و هاوپەیمانان بۆ سەر شاری موسڵ بەردەوامە، ئەوان ئەیانەوێ بەم هێرشانە دووسێ هەدەف پێکن، یەکەم زەختەکان لەسەر موسڵ کەم بکەنەوە، دوو پیشانی بدەن ئەگەر هێرشیش بۆ سەر موسڵ بەردەوام بێ ئەوان هەر هێزیان هەیە بۆ ئەوەی بتوانن پەلاماری شاری کەرکوک بدەن و خەڵکی کەرکوک عەزێت بدەن. بەڵام هێزی پێشمەرگەی کوردستان هەمیشە پارێزەری سنوورەکانی هەرێمی کوردستانە و کەرکووک شارێکی کوردستانییە و هێزی پێشمەرگەی کوردستان و لایەنە ئەمنییەکان و فەرماندەکان و هەڤاڵان لە حیزب و حکوومەت بەردەوام لێرەن بۆ چاودێریکردنی ئەو شارە و بۆ پارێزگاریکردنی کە وەکو بینیتان لە دوێنێ شەو سەعات چوارەوە لەم شارە شەڕ دەستی پێکردەوە کۆمەڵێ سەربان و خانووی بەرز گیراوە و لێوە هاوڵاتیانیان ئیزعاج کردووە، هاوڵاتیانیان کوشتووە، بەداخەوە خەڵکی زۆریان شەهید کردووە لەناو لەناو شارە، بەڵام بە هیمەتی هەموو هەڤاڵان و بە هیمەتی هێزی پێشمەرگەی کوردستان توانیان بیانشکێنن و ئەو تاوانبارانە زۆربەیان بە سزای گەل بگەنن. وەڵاهی خۆی پیلانی باش هەبووە، بەڵام بەهۆی ئەو شەڕانەوە کە دوور کەوتۆتەوە لە شار رەنگە هەڤاڵان تۆزێ خاو بووبێتنەوە. ئەگینا ئەو جێگانەی کە ئیمڕۆ تیرۆریستان گرتوویانە لەوە پێش هێزی پێشمەگەی کوردستانی لەسەر بوو یان هێزە ئەمنیەکان پارێزگاریان لێکردووە، بەڵام ئەو ماوەیە تۆزێ هێزەکانیان کەم کردووەتەوە بۆیە تیرۆریستان ئیسفادەیان لەو هەلە کرد و ئەو جێگا بەرزانەیان گرت و ئیمڕۆ هەم خەڵکیان شەهید کرد هەرچەندی خۆیشان ئەو هەدەفەی کە هەیان بوو هیچ لە هەدەفەکانیان نەپێکاوە.